پێگەی ڕسمی وەزارەتی دارایی لازاری وەزیری دارایی حکوومەتی هەرێمی کوردستانەوە بڵاوی کردوێتەوە لە 165 داهاتی نەوت بۆ موچەی فەرمانبەران خەرج دەکرێت. ئەوەش هاوتایە لەگەڵەوەی کە ڕێژەی ناردەکردنی نەوت لە نێوان 300 بۆ 320 هزار بەرمیل نەوتی ڕۆژانەدا جێگیر بوو و بەهای نەوتیش لە بازاڕەکاندا گەشتۆتە سەر و $70. بەڵام حکوومەت ئامادە نییە هیچ گۆڕانکاریەک لە موچەدا بکات و دیاریش نییە ئەو بڕەپارەی کە لە موچە دەمێنێتەوە چی لێ دێت. سەرڕایەوەی لێسادا نرخی نەوت لە بازاڕەکانی جیهاندا بەرز بووەتەوە و لە بەرامبەریشدا حکوومەتی هەرێم داهاتێکی باشتر و فراوانتری دەست دەکەوێت بەڵام ئامادە نییە هیچ گۆڕانکاریەک لە موچەی فەرمانبەران و سیستەمی پاشەکەوتدا بکات. ناشەفافی لە داهاتی نەوت و لە کەرتی نەوتدا وای کردووە کە هاوڵاتیان زیاتر بێئومێد بن و قەیرانە داراییەکانیش لەم هەرێمی کوردستانەدا زیاتر قوڵ ببنەوە. بە بڕوای بەشێک لە چاودێران پرسی نەوت و داهاتەکان لە هەرێمی کوردستاندا لە پرسێکی ئابووری و داراییەوە بووەتە پرسێکی سیاسی و حیزبە دەسەڵاتدارەکان وەک نهێنیمانەوەی خۆیان مامەڵی لەگەڵدا دەکەن. بە بڕوای مامۆسایەکی زانکۆش ئەو حیزبانە ڕێگرن لە شەفافبوونی داهات و خەرجیەکانی حکوومەت و ئەوەش بووەتە هۆی ئەوەی کە بەشێکی زۆری داهاتی ناوخۆ و نەوتیش بە نادیاری بمێنێتەوە. ئەو مامۆسایی زانکۆ پێی وایە ئەوەی لە کوردستاندا ڕوو دەدات پێچەوانەی لۆژیکی ئابووریە. بۆی پرسیارەکەی جنابتان تا چ ڕادێک تەندروستە ئەمە نەخێر ناتەندروستە لەبەر ئەوەی تۆ بەڕێزت معقول نییە ئەو داهاتێکە پشتی پێبستی وەکو ڕوونم کردەوە بۆ بەڕێستان داهاتەکە زیاد بکات نرخی نەوت زیاد دەکات تۆ بەڕێزت هەناردەکردنی نەوتەکە وەکو بڕی هەناردەکرا و هەر جێگیرە و لە زیادبوونیشە ئەبێ لەگەڵ زیادبوونی نرخی نەوت ئەو بڕەپارێکە ئاراستەی موچە ئەکرێت ئەبێ پارەکە زیاد بکات وردە وردەن ڕێژەی پاشەکەوتەکە کە چۆن ئێستا ڕاگەیانرا لەلایەنی حکوومەتەوە کەم کرایەوە ئەبێ وردە وردە ئەو ڕێژەش کەماوە کەم بکرێت. ئێستا کە موچەخۆران چاوەڕێی بەڵێنەکانی حکوومەتن تا دەستکاری موچە بکات و دۆخی خەڵک باش بێت بەڵام حکوومەت ئامادە نییە دەستکاری موچە بکات. لە ئێستاشدا بۆ دابینکردنی موچەی موچەخۆران بە پەیداتاکانی وەزارەتی دارایی مانگانە زیاتر لە 720 میلیارد دیناری دەست دەکەوێت. ئێستاش سەرڕای بەرزبوونەوەی نرخی نەوت لە بازاڕەکانی جیهاندا و زیادبوونی داهاتی هەرێمی کوردستان حکوومەت با 45 ڕۆژ جارێک موچە نادات و هیچ هەنگاوێکیشی بە ئاراستەی دەستکاریکردنی ڕێژەی پاشەکەوتی موچە نەناوە. ئەحسان سابر کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.